و ئەو نەفسانەی لە ئیسلامە حەرامە بکوژرێن چوار دانەن. یەکەمیان ئیماندارە، نەفسی ئینسانی ئیماندار بە هیچ شێوەیە نابێ بکوژرێ لەلایەن ئیمانداری ترەوە. رسول الله صلى الله عليه وسلم لە فەرمودەیەکە فەرمێ: لا يحل دم امرئ مسلم إلا بإحدى ثلاث. بە هیچ شێوەیە حەڵاڵ نییە خوێنی ئینسانێکی ئیماندار بڕێژرێ ئیلا بەهۆی یەکێ لەم سێ تاوانەوە نەبێ. یعنی لە ئیسلامە سێ تاوانمان هەیە کە حوکمی ئیعدامی تیایە. ئەم سیانە، یەکەمیان التارك لدينه المفارق للجماعة، ئەو کەسە مرتد بوو بێتەوە، لە دینەکەی وەرگەڕابێ، چوو بێتە ناو کوفرەوە. ئەمە حاکمی مسوڵمانان ئەیهێنێ، ئیستیتابەیەکە، ئەگەر تەوبەی نەکرد دوای سێ ڕۆژ، ئەو وەختە کوشتنی حەڵاڵە بێ بۆ حاکمی مسوڵمانان نەک بۆ عامی خەڵکی. دووەمیانە فەرمێ: الثیب الزانی، ئەو پیاوەی یاخود ئەو ژنەی کە زەواجی کردووە و دوای زیناکە، ئەوەش بە هەمان شێوە ڕەجم ئەکرێ، وەکو چۆن لە ئاەتەکانە هاتووە و لە فەرموودەکانە هاتووە. سێم کەسیان یان سێم تاوانیان: القاتل النفس بغیر حق، ئەو کەسەی کە بەدەستی لانقەست کەسێکی ئیماندار ئەکوژێ، ئەمەش ئەبێ بە هەمان شێوە بکوژرێتەوە. کەواتە خوێنی ئینسانی ئیماندار بەس لەم سێ حاڵەتە حەڵاڵە بێ، لە غەیری ئەم سێ حاڵەتە حەڵاڵ نابێ. ئەویش بۆ کێ حەلاڵە بێ؟ بۆ دەسەڵاتداری مسلمان، بۆ ئەمیری ئیمانداران، بۆ خەلیفەی مسلمانان، بۆ حکومەتێکی ئیسلامی. ئەو کاتە ئەو سیانە، ئەو سێ حکومە جێبەجێکەن بەسەر خاوەنەکانیانەوە. ئیگنا وەکی تر خوێنی مسلمان حرام. پاشان بە هەمان شێوە خوێنی زیمیش حرامە. کافرێکمان هەیە ذیمیە. ذیمی کێیە؟ ئەو کافرەیە کە لە وڵاتەکەتا ئەژی، ئیتر یا یەهودیە یا نەسڕانیە یا مەجوسیە. مەجوسیش خیلاف تیایا هەیە کە ئایا ئەبێتە زیمی یاخود نابێ، بەڵام ڕای ڕاجیح ئەوەیە کە ئەبێتە ذمی لەبەر حەدیثەکەی موەتای ئیمام مالک کە ئەفەرمێ: عاملوهم معاملة أهل الكتاب، وەکو ئەهلی کتاب معامەلەیان لەگەڵ بکەن. بەم شێوەیە خوێنی ئینسانی ذمیش حەرامە بێ، بۆت نییە بیکوژی بە هیچ شێوەیە. ئەمە ذمی کە ئەمە لە وڵاتی مسلمانان ئەژی، یەکێکە لەو دینانە و جزیە ئەدا و بەبێ محاربەی مسلمانان دانیشتووە، حوکمی ئیسلامی قبوڵە، ئەمە ذمیە، کوشتنی حەرام. سێمیان پێوترێ معاهد. معاهد ئەو کەسەیە کە بە عەهد و پەیمان هاتووەتە وڵاتەکەتەوە، بۆ مدەتێکی زۆر ئەمێنێتەوە، بەس بە عەهد و پەیمان هاتووەتە وڵاتەکەت، بۆ مدەتێکی زۆر ئەمێنێتەوە، ئیتر بۆ بازرگانیە یاخود ڕێکخستنی کاروباری سیاسیە لەگەڵ دەوڵەتەکەی خۆی، کە لەگەڵ دەوڵەتەکەی تویا ڕێکیخاتەوە، دەوڵەتێکی مسلمانی. بۆیە دەوڵەتەکان کە کوفر بوون لە نێوان خۆیانە، ئەوەی تر پێوترێ ڕسول، پێوترێ سەفیر، هەرچێکی پێوترێ، ئەوە ئەحکامی تری هەیە. بەڵام لە دەوڵەتی ئیسلامیە معاهیدە و کەسەیە کە لە دەوڵەتێکی ترەوە دێت بۆ ناو دەوڵەتی ئیسلامی، عەهد و پەیمانی هەیە کە ئەمە ڕێککەوتنیان هەیە لەگەڵ ئەم دەوڵەتە ئیسلامیە و ئەمە بۆ مەسالیحێکی گشتی دێتە ناو وڵاتەکەوە، یا بۆ بازرگانیەکی گەورەیە، یاخود بۆ با بڵێین کاروبارێکە، یا بۆ سوڵحێکە، یاخود بۆ سیاسەتە، شتێکی لەو بابەتە. ئەمە معاهد. دوا ئەو مستەئمەنمانەیە. مستەئمەنیش بە هەمان شێوە خوێنی حەرامە بڕێژرێ لە ئیسلام. ئەو کەسەیە کە داوای ئەمانی کردووە تەنانەت لە کەسێکی مسوڵمانیش لەو وڵاتەیە ئەو مسوڵمانە ئەمانی پێداوە. کەسێکمان هەیە مسوڵمانە، خزمێکی کافری دێتە وڵاتەوە، ناسیاوێکی کافری دێتە وڵاتەوە، ئەڕوا بۆ دیوانی خیلافەت، لەوێ ئەڵێ من ئەمانەیەم بە فڵانە کەس. ئیتر کە ئەمانی پێدرا ئەتوانێ بێتە ناو وڵاتەوە، کەسیش بۆی نییە دەستی بۆ بەرێ و بیکوژێ. یاخود دەوڵەت خۆی ئەمانی پێدا، ئەڵێ ئەمانمان ناوە بە فڵانە کەس بێ لەم وڵاتەیا بژی، تر کەس بۆی نییە بیکوژێ. هەموو ئەم نەفسانە اللە جل جلاله لە ئاەتێکا خۆی کۆی کردووەتەوە لە سوڕەی أنعام ولا غير سورة أنعام کە ئەفەرمێ: ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق. بە هیچ شێوەیە ئێوە بۆتان نییە ئەو نەفسانەی ئەڵڵا حەڕامی کردووە لەسەرتان بیکوژن. کە کێن؟ ئەو چواردانەیەن، موئمینە، ذمیە، معاهدە، مستەئمەنە. باسی هەر چواریمان کرد. مەگەر بە حەق بیکوژی. بە حەق بریتییە لەوەی کە جەریمەیەکی کردبێ شایستەی کوشتن بێ. ئەو کاتە تۆ بە حەق ئەتوانی بیکوژی وەکو لە ئایەتەکەشا هاتووە. بە حەق کوشتنەکەشی مەعنای ئەوە نییە ئاحادی خەڵکی هەستێ بە تەتبیق کردنی ئەو حوکمە بەڵکو ئەبرێ بۆ خەلیفەی موسڵمانان ئەو جێبەجێیەکە. چونکە ئەگەر بێت و گەر بێت و ئاحادی موسڵمانان ئەو کارە بکە هەموو کەسێ توانێ بە تۆمەتێک کەسێ بکوژێ. بۆ نمونە کابرا ڕقی لە یەکێکە ئەڵێ مرتد بۆتەوە بۆیە کوشتم. لەواچێ ئەو کەسە مرتد نەبوو بێتەوە. لەواچێ ئەو کەسە حاکم بیگرتایە و سێ ڕۆژی سیتابی بکردایە تەوبەی بکردایە. ئەم چی کرد؟ بە ناحەق خوێنێکی ڕشت. ئەتوانێ ئەو کاتە شتێکی تر بکە بڵێ بۆ نمونە ئەو کەسە زینای کردووە لەگەڵ فڵانە ئافرەت خۆم دیومە بۆیە کوشتووە. تاوانەکەی باتە یا کەسێک کوژرابێ بڵێ کوشتێتی بۆیە کوشتومەتەوە تاوانەکەی باتە پاڵە وەختەی ترێ فەوضا هەر کەس ڕقی لە هەر کەس بێت تۆمەتێ لەوانەیە داتە پاڵەوەی کوژێ بۆیە نابێ ئەوە بێ حاکم بیکاوە بێ دەسەڵاتی ئیسلامی بڕیاری تیا بدە.